من ناوم عوسمان ڕەسوڵ محەمەدە، خەڵکی گوندی سەرگەڵووم، لە 61ەوە ئەم پیشەیە دەکەم، ئەم ئیشە ئەکەم. من ئەم ئیشەیە لە باو لە بامەوە بۆم ماوەتەوە، باوکیشم هەر ئەم ئیشەی کردووە، برا و کەسوکارەکانەکەشم هەر ئەم ئیشەیان کردووە. ئێستا بە زۆری خەڵکی لادێ ئەگەر لادێ مابێ پێویستی زۆر بەم ئیشەی ئێمە هەیە، تەوراز ئەکڕێ، تەور ئەکڕێ، داز ئەکڕێ، ئەمانە ئەکا. من لە کاتی خۆیا ئەمانەم هەموو دروست کردووە. ئەم شتانەی کە تۆ ئەیبینی لە کاتی خۆیا هەمووم دروست کردووە هەتا ساڵی 2010 کە خەڵک دێش بۆ لای من مەبەستی شتە چاکەیە ئینجینا ئەوە نەبێ مەبەستی ئەوە بێ بۆ جوانی من بێتە ئێرە بەس مەبەستی شتە چاکەیە. بە زۆری ئەو دارانەی کە دێ دارەکان لە خاری لە دەرەوە دێ لە ئێرانەوە دێ لە تورکیاوە دێ لە سینەوە دێ لە رووسیاشەوە دێ. ئەو دارانەی کە ئێستا لای منە، ئێستا داری تورکیم لایە، ئێرانیم لایە، ڕووسیشم لایە. لێرە ئیحتمامی زۆر پێ نادەن، مەسەلا 20 دارێ 30 دارێ دروست دەکەن بە کۆمەڵێ بەستن، ناوەکەی هەموو خراپە، دیوی دەرێ سێ چوار داری چاکی تیایە و ئاوا، بەڵام ئەوەی لە دەرەوە دێ وا نییە، چاکە. ئەو تەور و داس و شتە لێرە لەوانە دروست دەکرێ، من لە کاتی خۆیا دروستم کردووە، بەس حکومەت لێرەکە ئەمانەی دەرکرد، منیش یەکێک بووم لەوانە، بەس من نەڕۆیشتم، حکومەت مەجالی دام کە خۆم ئەم شتانەی هەمە تیدا بفرۆشم، من وازم لێ هێنا. ئەوانەی کە دێن بۆ بەزۆری ئەوانەن کە باخیان هەیە یا لە لادێ دانیشتوون یا مەڕوماڵاتیان هەیە مەسەلە بۆ نمونە مەڕوماڵاتی هەیە دێ تەوراز دەکڕێ تەور ئەکڕێ داس دەکڕێ ئا ئەو شتانەی پێویستە زەرورە بۆ ماڵ ئەوە ئەکڕێ چەکوچ ئەکڕێ مەسەلا بڵێین پلایز ئەکڕێ ئیتر ئەم شتانەی کە لای من هەیە خاکەناس قازمە ئەوانە. ئێستا من تەوراسم لایە ئەگەر بێی تەوراسەکە پیشانت دەم تەوراسم لایە بە 20 هەزارە بەس ئێرانەکە دێ ئەیدەن بە حەو هەزار بەڵام دار نابڕێ خەڵک ئێستا وای لێ هاتووە بە دوا شتی چاکە ئەگەڕێ بۆ خۆشم یەکێک لە یەکێکم لەوانە کە حەزم لە شتی چاکە. ئەم پیشەیە وردە وردە لە ناوەچێ چونکە ئەو گەنجەی ئەو کوڕەی ئەو کەسەی کە لە دوا ئێمە دێ ئەمە ناکا. ئەم ئیشە ناکا هەر بێزیشی نایە بێ لێرە لەناو ئەم تەپ و تۆزە دانیشێ لەوانەیە من ڕۆژی وا هەیە مەسەلا کە ئیشەکەم دارە تاشم شتەکەم هەموو ژیانم تەپ و تۆز و خۆڵاویە ئەو لێرە ئەوە ناکا بڕوا مەکە ئەم ئیشە تاسەر بمێنێ کەس نییە کە دروستی کە ئەم وڵاتەی ئێمە بەوە دواکەوتووە کە سنعاتکاری کەمە ئێستا بچۆ لە سین هەموو خەڵکی سین سنعاتکارە وڵاتەکەیان بۆیە پێشکەوتووە ئێمەش هەر چاومان لە دەرەوەیە چاومان لە معاش. کوڕی ئەو ئەوسا لەگەڵ باوکیا ئەو ئیشەیە کرد چاوی لە دەستی باوکیە باوکی چ ئیشێکی بکردایە ئەویش حەزی لێ بوو ئەوە بکە من زۆر خولیای ئەوە بووم کە لە مەکتەب دەرچووم زۆر خولیای بووم کە ئەم ئیشە فێر ببم زۆر یعنی دایمە وەک شتێک لە مێشکما ئەهات و ئەچوو یانی بەڕاستی ئێستا ئەو شتانەی کە لە مناڵی کردوومە ئەگەر ئێستا ببوویەوە بمهێناوە پێش چاو زۆر عجیب بوو یعنی دایمە حەوڵمەدا کە ئەو شتە بزان من تقریبا سی بۆ چل سنعا دەتوانم بکەم بزانم هەمووشی ئەزانم زۆر لە بواری سنعاتا زیرەک بووم و خەڵکیش هەموو ئەزانن. جا من زوربەی زۆری ئەو ئیشانەی کە کردوومە لە لادێکەی خۆمان کردوومە هەموو ئیشێکم بۆ کردوون حتا تەنچی ئاوم بۆ دروست کردوون سەلەی نانم بۆ دروست کردوون کە نانی تێکەن بۆی دەعبا و شت نانەکە پیس نەکە ئەوسا کە لە لادێ بووم مەنجەری ئاوم بۆ دروست کردوون ئاوی تیا بکڵێن ئەوسا بۆیلەر و حەمام نەبوو تێگەیشتی ئەو شتانە زۆپای دارم بۆ دروست دەکردن تەورم بۆ دروست دەکردن عیب نەبێ وڵاخم بۆ ناڵەکردن نازانم ئێوە ئەوەتان بینیوە یان نا وڵاخم بۆ ناڵەکردن ئیتر ئەنوا و ئەشکار ئیشمە کرد دایم ئێستا بیر لەو ڕۆژانە ئەکەم کە ئیشم کردووە لە کاتی مەسەلا لە پانزە 20 ساڵیمەوە هەتا 50 ساڵیش هەر بیری لێ ئەکەمەوە و تەماشا ئەکەم ئەڵێم من چیم کردووە چەند ئەو ئیشانە هەچی هەچی پێیان کوتبم یەکسەر مێشکم وا بۆ وەری گرتووە و دروستم کردووە کابرا مشتەری هاتووە توێتی ئەوەم بۆ بکە بیرم لێ کردوێتەوە یەکسەر بۆم دروست کردووە یعنی لە بواری سنعاتەوە زۆر زیرەک بوو. خەڵکەی ئێمە ئەگەر بیری لە ئەوە بکردایەوە مەسەلا بڵێین بۆ نموونە کابرا سنعاتکارە وازی لە سنعاتەکەی خۆی نەهێنایە یا کوڕەکەی یا کەسەکانی تری وازی لێ نەهێنایە تێگەیشتی ئێستا من ڕۆژانە ئەگەر هین بێ من دە تەوراسی وام دروست دەکرد ئێستا یەک تەوراس دروست ناکەم ئەم دە تەوراسە سەیری من کە ئەم دە تەوراسە تەوراسی ئەمدا بە 10هزار 15هزار پ تقریبا پێ هزاری لێ دەرەچوو بۆ مەسرەفەکەی باقەکەی ئەمایەوە ئەوە هەم ئیسیفادەی بۆ خۆم هەبوو هەم بۆ وڵاتەکەم بەڵام ئێستا ئەمە کە لە دەرەوە دێ ئیسیفادەی بەس بۆ دەرەوە هەیە ئێستا ئەمە سیرکە ئەمە یعنی بێ ئەمیت ئەمە بێ ئەمیتترین شتە ئاخر ئەمە چیە دارێکە ئەچی لەو چێوە ئەی بڕی ئەی چەمێنی یعنی دارێکی دووپەلی بۆ دانێ دوای ئەمە گەرمەکەی ئەی چەمێنی و پەتێکی تێەکەی تاهین دەبێ سیرکە ئەمە کە بێ ئەمێتترین شتە لە وڵاتەکەی ئێمە ناکرێت ئەمە ئێرانە ئەمە خەڵکی وان کاسبن خەڵکی وان زیرەکن ئەزانن مەعنای ژیان چیە ئەزانن چۆن هەڵەستن چۆن دائەنیشن تێگەشتی هەموو شتەکان بۆ زیرەکی لە ئێمە زیرەکترن ئێمە بێزمان نایە بچین ئەم دارە یعنی بچین بیبڕین و بیێنین ئەمە بکەین ئەڵێ ئەوە چییە تێگەشتی بەس چاوەڕێیەکەین کەی داخوا معاشەکە هات نەهات هات نەهات ئەوە ئەم وڵاتەی ئێمە بە ئەوە دواکەوتووە هەر پێشەکی بە غەڵەت هاتووە تێگەیشتی لێی گەڕایە با کابرا مەڕەکەی بەخێو کردایە با مانگاکەی بەخێو کردایە با تەماتەی بکردایە با ئەها لێرە نووسراوە ئەگەر ببینی نووسراوە ئەز زەراعە نەفت دایم ڕاستە هەموو کەس نازانە معناکەی چییە هەموو ئینسانێک بیر لەوە ناکاتەوە بەڵام ئەگەر ئێمە خۆمان لەناو خۆمانا ئەو ئیشانەی خۆمان بیکەین یا خۆمان دروستی کەین یا خۆمان بەرهەمی بێنین ئەها سەیرکە ئەگەڕێتەوە بۆچی هەم خۆمان ئیسیفادەی لەکەین هەم وڵاتەکەشمان ئیسیفادەی لەکە سەیرکە ئێستا بچووکترین شت ئێمە کە بۆمان بێ شقارتە لە دەرەوە دێ هیچمان نێ مەعمەلێکمان خۆی ئەگەڕێتەوە سەر زیرەکی دەوڵەت ئێستا ئێران ئەگەر بیەوێ مەعمەلێکی تەلەفزوێن ئیسترادی تەلەفزیۆنەکەی بکا یەکسەر ئیسترادی چی یەکا مەعمەلەکەی یەکا هێنێ لە وڵاتەکەی دانێ ئەم مەعمەلی تەلەفزیۆنە کە ئێران دانێ لە وڵاتەکەی خۆی بە سەدان خەڵکی وڵاتەکەی ئیشی تیاکە بەڵام ئەگەر هەر تەلەفزیۆنەکە بێنێ بەس پارەکەی ئەڕاتە دەرەوە و تەلەفزیۆنەکە دێنێ بەس ئەگەر مەعمەلەکە ئی خۆی بێ بە سەدان بە هەزاران خەڵک ئیسیفادەی لەکە لەو لەو مەعمەلە. ئێستا ئێمە ئەگەر سەد مەعمە هەزار مەعمەلمان هەبوویایە خەڵکی ئێمە بوا بێ بێ کاسبیە دانیشت دانانیشت هەر خۆی هەر کەس لە شوێنەکە دائەمزرا مەعنای وەی ئیشی هەبوو بەس ئەوە زۆری ئەوێ ئەمڕۆ ئەگەر ئەمن لەو بارەوە من قسەم زۆر پێیە ئەگەر ئێمە بیر لەوە بکەینەوە جارێ ئەگەر بیر لەوە بکەینەوە ئێشتا زۆری ئەوێ خەڵکەکەی ئێمە لەوە تێبگا تێگەشتی معنای ئەوە زانێت تێبگا تێناگا بەس سیرکە ئێستا ئەوە پێش ئێستاش باسم کرد ئێستا ئەگەر نازام جەنابتان چوون بۆ سینی یان نا ئێستا ژن و پیاویان خەریکی کاسبێ عیبە نا عیب نییە ئەوانە کاسبن ئەوانە ئەزانن مەعنای ژیان ئەزانن چۆنە ژیان چۆنە تێگەشتی ئەگەر لە وڵاتەکەی خۆیان مەسەلا شتێک بڕژێ ئەو بەی خۆی ئەزانێ ناڵێ فەردە برنجەکە کە ڕژا لە دوکانە دوکاندارەکە زەرەدی کردووە نا خۆت خۆت زەرەدی کردووە من زەرەدم کردو ئەو زەرەدی کردووە.